74 ساڵ بەسەر دامەزراندنی یەکەمین کۆماری کوردستان لە ڕۆژهەڵاتی کوردستان تێپەڕ دەبێت کە کۆمارێکی خودموختاری دیموکراتی کوردستان بوو. کۆماری کوردستان لە دووی ڕێبەندانی ساڵی 2646 کوردی بەرامبەر بە 22 یەکی ساڵی 1946 زایینی لە ڕۆژهەڵاتی کوردستان لە سەر دەستی حیزبی دیموکراتی کوردستان دامەزرێندرا و پێشەوا قازی محەممەد وەک سەرۆک کۆمار سوێندی یاسایی خوارد. لەو ڕۆژەدا بە ڕەسمی پێشەوای شەهید قازی محەممەد لە مەیدانی چوارچرا لە شاری مەهاباد پێکهێنانی کۆماری کوردستانی ڕاگەیاند. ئەمە لە کاتێکدا لە حەڤەی کانوونی یەکەمی ساڵی 1945 لە مەهاباد ئاڵای کوردستان هەڵکرابوو. لە یانزەی شوباتی ساڵی 1946 یەکەم کابینەی وەزیران لە ڕێگەی ڕۆژنامەی کوردستانەوە بڵاو کرایەوە کە 14 وەزیر بوون و حاجی بابە شێخ سەرۆکایەتی حکوومەتەکەی مەهابادی دەکرد. لە ئامانجە سەرەکیەکانی کۆماری کوردستاندا هاتبوو زمانی کوردی دەبێت بە زمانی ڕەسمی خوێندن و ئیدارە و ڕاگەیاندن. هەروەها ئەنجومەنی پارێزگای کوردستان بە هەڵبژاردن و لە ڕێگەی خەڵکی ناوچەکەوە دیاری بکرێن. نەک لەلایەن حکومەتی ناوەندی تارانەوە ئەندامەکانی دابنرێت. کۆماری کوردستان لە مەهاباد لە ئامانجەکانیدا داینابوو کە بەرپرسەکان لە خەڵکی ناوچەکانی خۆیان هەڵبژێردرێن و چیدیکە لە شار و ڕەگەز و زمانە جیاوازەکانی دیکەی وڵاتەوە بەرپرسانی یەکە کارگێڕیەکان بە سەر هاوڵاتیاندا نەسەپێنرێن. ڕاگەیاندنی یەکێتی و برایەتی لاگەڵ خەڵکی ئازربایجان و ڕێکخستنی یەکسانی نێوان کرێکار و بەرپرسان بە یاسا دوو لە گرنگترین ئامانجەکانی کۆماری کوردستان بوون. لە حوکمڕانی یانزە مانگەی خۆیدا کۆماری کوردستان کە سنووری دەسەڵاتەکەی 50 کیلۆمەتر بوو، شاری مەهاباد کرایە پایتەختی کۆمارەکە و سوپای کوردستان بە یاسایی و نیزامی ڕێکخرا. گەرچی کۆماری کوردستان لە مەهاباد تەمەنی تەنیا دە مانگ و 25 ڕۆژی خایاند، بەڵام خزمەتێکی بەرچاوی کرد. چەند ڕۆژنامە و گۆڤارێک بە زمانی کوردی دەرچوون و خوێندن لە قوتابخانەکان بە زمانی کوردی دەستی پێکرد. زانایانی ئاینی بە سەرۆکایەتی پێشەوا قازی محەممەد ڕۆڵی سەرەکییان لە گەشەپێدانی کۆمارەکەدا بینی و ئاینی پیرۆزی ئیسلام بە بنەمای سەرەکی کۆمارەکە دانرا. لە سەرەتای دروستبوونیاندا یەکێتی سۆڤێتی ڕووسیا پشتیوانی دامەزراندنی کۆمارەکانی کوردستان و ئازەربایجانی دەکرد، بەڵام دواتر بە سەودایەکی نەوتی یەکێتی سۆڤێت پشتی کردە هەردوو کۆمار و بەو هۆیەشەوە محەممەد ڕەزا شا پەهلەوی پاشای ئەو کاتەی ئێران هێرشەکانی بۆ سەر ئەو ناوچانە دەست پێکرد و لە سەرەتادا کۆماری ئازەربایجانی داگیر کردەوە. کاتێکیش سوپای ئێران گەشتا کۆماری کوردستان لە پێناو پاراستنی گیانی هاوڵاتیان و نەڕژانی خوێنی دانیشتوانی کوردستان قازی محەمەد بڕیاری دا شاری مەهاباد جێ نەهێڵێت و خۆی ڕادەستی سوپای شاهنشاهی ئێران بکات. قازی محەمەد بە کاربەدەستان و خزم و دۆستانی ڕاگەیاند ئەگەر بێت و هەڵبێت ئێران شاری مەهاباد خەڵتانی خوێن دەکات، بەڵام بە شەهیدکردنی ئەو واز لە خەڵک دەهێنێت. دوای دەستگیرکردنیان و لە پاش دادگایەکی ڕواڵەتیانی ستەمکارانەی سوپایی سزای لەسێدارەدان بە سەر پێشەوا قازی محەمەد و سەیفی قازی و سەدری قازیدا سەپێنرا. سەرەنجام لە پاش 329 ڕۆژ کۆماری کوردستان جوانەمەرگ کرا و ڕۆژی 31 ئازاری 1947 لە مەیدانی چوارچرا پێشەوا و براکەی و ئامۆزاکەی لە سێدارە دران و کۆتایی با یەکەمین کۆماری کوردی هات. لەو دەمەوە تا ئێستاش دەیان نمونەی هاوشێوەی بەکارهێنانی کورد لەلایەن زلهێزان و دواتر پشت بەردانیان تۆمار کراوە. بەو هۆیەشەوە لە پاڵ ناکۆکی و ناتەبایی ناوخۆیی، نەبوونی پشتیوانێکی سەرڕاستانەی نێودەوڵەتی و زلهێزان، کوردی لە بەدیهێنانی خەونی بەدەوڵەتبوون بێبەش کردووە.